الحمد لله رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشەویسەکان پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئرشادش کردێنمێ گرچێ وەنە ظنەی خاسەمە بەخوا وێما بوو فەرماوە فەرمایشتێوە قودسیەنە انا عند ظن عبدی بی خوا گیان فەرماوە من ئینانێ یاگێ ظنە و عەبدەکەی منە وەرانوەرم ان خیرا فخیر و ان شرا فشر ئەگەر دایمە زەنش خاسەوە بەخوا وش خاسە مێ ڕاش خراپە بۆ خراپە مێ ڕاش ئینە ئەساسێ فرە گەورەن عەقیدەی ئیسلامی نە ئێمە ئیسفادە ژوە نەکەرمێ ئینە تامێ ئێمە گرد و ژیان وێما پەنش فاڕمێ پۆچی فەرماوە وەشیەکێ ژیان و ئینسانی ئینێ دڵ و ئینسانینێ ئەگەر دائیمە خاسەش واناوە ژیانە نە خاسە مێ ڕاش خراپەش واناوە خراپە مێ ڕاش. ئارۆ نەیۆجە بەڵا موسیبەتەکە کە ڕۆژ کردنە ئی وڵاتەو ئێمە بیەن مساحێب و ئیعلام و ڕاگەیاندنەوە فرە خراپی قەت خاسەکا مەوین و خراپەکا ماچ گردما مشەوەشێنمێ نیشمێرە مەجلیسەکانە دائیمە باس و گرانی کەرمێ باس و زەحمەتی کەرمێ باس و نەبیەی کەرمێ دائیمە کەلیماتێ جوانێ نمەیا سەر و زوانی ما ئینێ چە خەتاکێ خەتا وێما نیە نە مەجلیسەکێ ما فاڕێنێ خەتا ئا ئیعلامە درۆزنێنە کە پەشتیۆ گەرەک شاگرد چێ ما وەنە تێک بۆ جوانیەکا ما نازو ئەچی تەوێڵە جوانێنە هەزاران خاسی جوانە جوانێ هەنێ باز مەکریۆ یەک غەڵەت کریۆ گرد و ئیعلامی باسش کەرو ماچای ئیعلام و ئارە پێسە مەشا چانەن تەنها پیسیۆ نیشۆ جوانی مەوینۆ. ئێمەی ئیماندار ئومەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم و ئەهل و مزگی تەماشا جوانیەکا کەرمێ دائیمە گومانما خاسا بە خوا وێما کام وەختەنە فرە ناڕەحەتێن مێ زانمێ ئەچا کاتەنە زیاتر خوا جل جلاله بە عەزەمەت و وێش و گەورەیش مێ دەمماوە کاتێ کە وینمێ زەحمەتیەوە ڕۆما کەرۆنە بە جوانی تەماشەش کەرمێ. ئەسحاب پێما گێڵناوە واچا پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم یەرێ ڕێوەڵێ وەفاتیشە نە ئامۆژگاریش کردین فەرماش قەد ویرش ویر جەویرتا نەشۆنەوە دائمە ویرتا نەبوو فەرماوە هیچ کامتا فەرماواش هیچ کامتا ئی سەر و زەمینەیە جیا نازۆ ئیلا بە خاسە تەماشۆ خوای کەرۆ زەنش خاسە بۆ وەرانوەر و خوای ئینسان کە زەنش خاسە بێ وەرانوەر و خوای فرە بەری خەیریش وە نەکریاوە. ئێمەیچ چ ژیانمانە کە ژیومێ چ مردەیمانە چ دماو مردێ چمە هەر ئەشم گومانما خاس بە بەخوا وێمە پاسە نەزانی خوێوە جل جلاله بە عەزەمەت و گەورەی وێش ئی عەبدە وێش عقوبەم و عەزابێ گەورەشم و زۆر جەهەنەم نە بەعەکسۆ دائیمە ئومێد هەڵچانە بۆ گومان هەڵچانێ بۆ زەن هەڵچانێ بۆ خوا جل جلاله بە گەورەی وێش عەفو هەڵکەرۆ ڕەحم هەڵچەنی کەرۆ بەزەیش هەن وەرانوەر وە ئاخرەتەنە سەرەمەرگەنە خاسترین کەسەنی کە ئێگەی جیامازی ژیان تەنە خاسترین ژیان کەری جە تاعەت و عەبدایەتی تەنە ئینە فرە موهمە ئینسانی ئیماندار دائیمە وەرە چەماشۆ بوو دائیمە ئەپی شێوازە پی مامەڵە مامەڵە کەرۆ چەنی خوا وێش مامەڵێوە خاس دائیمە کەئیب نەبۆ کەسێوە بۆ دلە چەماش دابۆێرە و دڵش دابۆێرە و دنیا مجێنە وێرانە بێنە ملتەرە نا بە عەکس ئەشم دائیمە بە لایەنێوە تەرۆ بەشێوە تەرۆ تەماشۆ ژیانی ما کەرمێ تا رب العالمین دەر و خێری ماوە نەکەرۆ بەخوا عەزیزەکەم عولەمێ فەرماوە هیچ کەسێ نەبیەن ژیانە نەچەنی خوای خاس مامەڵە کەرۆ چێگە خوا جل جلاله ڕەحمش چەنی کردەوە بەخوا قیامەتە ڕەحمی فرەترش چەنی کردن تۆ چێگە خوا ئی گردو ڕەحمێشەم تێنە ملتەرە گومان هەڵچان نەخوا عاقیبەتەن ڕەحمڵ چەنی نەکەرۆ بەعەکس وەرو ئانەی ئینسان ئەشم هەم سەرە مەرگ شەنە هەم ژیان شەنە بە خاسە چەنی خوا وێژیۆ ئینە بەشێوەن جە عەقیدەی ئیسلامی ڕەنگە پەنژ واچریۆ فەئل یا پەنژ واچ حسن حسن الظن بالله هەریۆ جە ئێمە ئەشم ئیستعدادێ تەمامش کردە بۆ دڵ و دەروون وێژ ڕێک وستە بۆوە وەرو ئانەی بەلیقێوە جوان بەلیقاو خوای شاو بۆوە خوا گردیما بە بەرزی و بە سەربەرزی و قیامەتەنە بەهەشتەنە بە خزمەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم یاونو. داوا کەرمێ جەزات و پاک و پەروەردگاری ڕەحمەت و بەزەیی وێش مر و ئێمە و گرد و موسڵمانانە مجۆ داواش وەنە کەرمێ خوایە کەڕەم و وێڵ ڕەحمەت و وێڵ دڵەکاما ڕۆشنێ کەرۆ. دڵێ وە گەشما دەپەنە کە قەت ڕۆێ جەڕوا ناڕەحەتی و زەحمەتی نەد لە شەرێ. خوایە گیان ئێمە تەنها وەرو خاتۆ تۆ چێگەنە کۆ بێمێ هاوارما تەنها پەی لا تۆ بەرز کەرمێوە دەی خوایە داوا وە نەکەرمێ هەرچی موسوڵمانێ وە سەرو ئی زەمینەیۆ هەن جە گوناح و گردی وەش بە ئانەی مەردەن ئانەی زینەن ئانەی چێ دمایمێ یا ربی خوایە داوا وە نەکەرمێ جە گوناح و گردی ما وەش بە یا اکرم الاکرمین. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.